چێژگەشتان پێشکەش دەکەم قوربان ئەوش بنێوی زێ دەکەم بۆ شاری مەهاباد زێ دەکەم هەمە بەم 8 ڕۆژان لێرە دوور بووم شێر ئاوای لێ کردم نامێ من جەننەتی خوا نامێ من جەننەتی خوا جەننەتی من شارمە ڕووگەمە وەک قیبلەمە زێدی عەزیزی یارمە دوور لە شاری خۆشەویستی دۆژێ مێنوی خودا ویچەجێی ماڵی خودا بووم شارەکەم دڵدارم گەر زمانم ببڕن و گولە لە ناو ئەوکم گرنگ گەر زمانم بڕن و گولە لە ناو ئەوکم گرنگ هەر مەهابادێکم بۆ من ئەو پەڕی هاوارم ماوەیە دوور لە تۆ ئەی شاری جوانی پێشەوە ماوەیە دوور لە تۆ ئەی شاری جوانی پێشەوە ئێستا نێو ئامێژی تۆ ئیلهامەکەی گوفتار چەندێ من عاشقی زێد وڵاتم ئەی خودا عشقی من تەنیا وڵات و شارەکە و باژار دەتپەرستم ئەی وڵاتم زێری جوانی سەرزەوی نێوی پیرۆزی مەهابادە کە ویردی زارمە پاش ئەوەی چەند ڕۆژی لە دوور بووم بەڵام پاش ئەوەی چەند ڕۆژی لە دوور بووم بەڵام باش دەڵم چووی تۆ وەک مێهرەکەی دادارمە گەر لە تۆ دووری چێژێ ساتە سوتاو دەڵێ شاری تاخانەی مەهاباد مەدفەنی سەردارمە شاری تاخانەی مەهاباد مەدفەنی سەردارمە